ئایا ئەو میزانە هەر یەک میزانە بەڵێ هەرمی ئەی بۆ خوا فەرمیێ وانە ضاع الموازین موازین جەمعی میزانە تەرازووەکانی دادپەروەری جێگیرەکەی هەندێک دەڵێن احتیمالە تەرازووەکان جیابێ هە تەرازووی بۆ جۆرە کارێک بێ هەندێک دەڵێن نا احتیمالە قسەکەی سلمان بکە بە مەوقوفی هێناویەتی کە قسەی پێغەمبەرە سەلی الله عەلەیهی وسەلم یعنی مەرفوعە احتیمالە یەک تەرازوو بێ خوا دەزانێ بەڵام زۆری عولەما ڕێیان لەسەرەوەیە کە یەک تەرازووە